سڵاو لە هەموو هاوڕێیان. سوبحان الله سەیری ئەم مێنەکە بێچۆکە چۆن ئەجوڵێتەوە لەوی تازەکەت دروست بووە. ئەیبینن ئەو خاڵە ئەوە ئەمڕۆ یەکەم ڕۆژێکی دروست بووە. سەیریکەن سوبحان الله. ئەیبینن تاوانەوە سەرەتای دروست بوونێتیەوە. هێشتا دەمارەکان بە تەواوی دروست نەبووە. شوێنی تۆکەی کە لەگەڵ زەرێنەکە بڵێن نەکچی گرتووە. ئەیبینن هەدارم وازەح بێت حاڵەوە دروست چۆنە جوڵێتەوە. ماشەڵڵا زۆر سپاس.